یەکێک لەو ڕۆماننووسەرانەی یاخود چیرۆک نووسانەی کە بێگومان خاوەنی ئەزموونێکی زۆر باشە و چەندین چیرۆکی زۆر ناوازە و تایبەت و چەندین ڕۆمانی زۆر تایبەتی هەیە. ئەویش نووسەر مەحموود نەجمەدینە دیارە لە ماوەی چەند ساڵی ڕابردووە چەندین ڕۆمانی زۆر تایبەت و ناوازەی خستۆتە نێو کتێبخانەی کوردی و لە ئێستا یەکێکی تر لەو کتێبانی کە بە چاپی گەیاندووە ئەویش ڕۆمانی سەلارخانە. دیارە ئەم ڕۆمانەش بە شێوازێکی تایبەت و هەروەها جیاواز نووسراوە و نووسەر لە پێشەکیشە ئاماژە بەتەواوی ئەو جیاوازیانە کات کە لە نێوان ئەم ڕۆمانە و تەواوی نووسینەکانی تریا هەیەتی و بەخۆشحاڵیەوە ئێستا ئەم کتێبە لە نێو کتێبخانەی کوردی بەردەستە. مەحموود نەجمەدین یەکێک کە لەو ڕۆماننووس و چیرۆک نووسانی ناوێت بە ناوی نوێگەرایەتی و تایبەتمەندیەوە تێکستەکانی پڕ بکات لە نووسین و دەستەواژەی ئاڵۆز. بە پێچەوانەوە ئەم نووسەرەمان دێت لە تێکستەکانیدا یارییەکی هزری و زمانەوانی وەها لەگەڵ خوێنەردا دەکات کە دەیان خاتە بەردەم خوێندنەوە و بیرکردنەوەیەکی فرەڕەهەندی و خوێنەر لەو سنوورە دیاریکراوەی بۆ چیرۆکدارژاوە دەست پێک ناوەڕۆک کۆتایی دەرباز دەکات و خوێنەر وەها لێ دەکات لەگەڵ تێگەیشتنی لە ناوەڕۆکی چیرۆکێکدا ئارەزووی خوێندنەوەی تێکستی زیاتری ئەم نووسەرەمان بکات بە دڵنیایەوە ئەوەی کۆمەڵە چیرۆکی دنیا سێ پیتەی خوێندبێتەوە هەست بەو ڕاستیەکات. سەلارخان نوێترین ڕۆمانی مەحموود نەجمەدینە و پاش 58 و کۆمەڵە چیرۆکەکانی وەک دنیا سێ پیتە پاسەکەی گورون و بەرهەمەکانی تریش.